امرو بوجارێکی تر بەشێکی زۆری مامۆستایان و فەرمانبەرانی فەرمانگە جیاوازەکانی گەرمیان ڕێپێوانێکی هێمنانەیان لەبەردەم پەروەردەی کەلارەوە بۆ بەردەم قایم قامیەت ئەنجامدا و جەختیان کردەوە لە بەردەوامی گرتبوونەوە و ناڕەزایەتیەکانیان گرتمنەوەکەی ئەمڕۆمان هەردوو باتکردنەوەی بایکۆتکردنە لە دەوام بەردەوامبوونمانە لە بایکۆتکردن لە دەوامە بۆ داواکردنی مافی ڕای خۆمانە بۆ مامۆستایانی گەرمیان جەخت دەخێنەوە خەوا لە بایکۆت بەردەوامە بین هەتاکو حکومەتی هەرێمی کورسان بە شێوەیەکی جددی بە شێوەیەکی تەواو وەڵامی داواکاریەکانمان بداتەوە کە ئەمە داواکاریەکی سادەی ژیانی مامۆستایانە کە مامۆسا لە ئەو پەڕی هەستکردن بە مەسولیات بەناچاری پەنای بردە بەر بایکۆتکردنی دەوام چکۆی ئێمەش وەک هەموو خەڵکی کورسان خاوەنی مناڵین ئەو مناڵانش کە ئیسە ناخوێنێ منداڵی خۆمانە مامۆستایەکی زانکۆش ڕای دەگەێنێت ناکرێت داوەڕەوای مامۆستایان تەنیا لە پێدانی موچەدا کۆ بکرێتەوە وتیشی سیاسەتی برسیکردن لەلایەن دەسەڵاتدارانەوە بۆ بێئاگاکردنی ملەتە لە ژوورە تاریکەکان بۆ ئەوەی نەزانرێت چیە کرێ و چیە گوزەرێ من داوای گەڕانەوەی کەرامەتی تاکی کوردەکەم ئێمە ناکرێت بە هەموو شێوەیەک کەرامەتمان ئەشکێنرێ لەژێر ئەم دەسەڵاتی کوردیە بچووکی بکەینەوە لە موچەیە موچە تەنها کێشەی ئێمە نییە کێشەی ئێمە زۆر شتە کێشەی ئێمە تاکی کورد سەری ئەتاشرێ و لە شارێکە بۆ شارێکی تر دەرەکرێ کێشەی ئێمە ئەوەیەکەوە هەواڵی خاوەن قەڵەمی ڕاست و ڕەوا تیرۆر ئەکرێ ئەکوژرێ سەرکوت ئەکرێ ئەمانە هەمووی مەسەلەن نابی ئێمە لێی بێدەنگ بین مەسلەیەکی زۆر گرنگتر ئەوەیە کە سیاسەتی برسی بوون بەسەر خەڵکە ئەسەپێنن بۆ لەبۆر ئەوەی بۆی خەڵک ئاگای نەبێت کە چی ئەکرێ و چی ناکرێت لە ژوورە تاریکەکان ڕێکرا و دەستا کە نوێنەرایەتی سەرجەم شار و شارۆچکەکانیان دەکرد حکومەتی هەرێمی کوردستان لەلایەک بە قەیرانێکی قوڵی دارایی و سیاسیدا تێدەپەڕێت لەلایەکی تر لە جەنگێکی قورسدایە بەرامبەر چەکدارانی دەوڵەتی ئیسلامی ناسرا و داعش نیگەرانی و تووڕەی هاوڵاتیانیش ڕۆژ لە دوای ڕۆژ لە هەڵکشاندایە پرسیار ئەوەیە ئایا چارەنووسی مامۆستایان و پرۆسەی خوێندن لەم دۆخەنە هەموارەدا بەکوێ دەگات جوانە جەلیل کەناڵی ڕێگا گەرمیان